بۆ نەورۆز ئەمساڵ ڕۆژێکی زۆر گرنگە، نەورۆزی ئەمساڵ زۆر پیرۆزە، داوام لە هەموو گەلی کورد هەیە نەورۆزی ئەمساڵ لە قەندیل پیرۆزیکەین بە سەرکەوتنی گەلی کورد، ئەم نەورۆزە ببێتە سەرکەوتنی گەلی کورد، ببێتە ئازادکردنی ڕێبەر ئاپۆ، ئازادکردنی ئەو زیندانانەی کە لەسەر هێڵی ئازادی خوازی کوردستان دەستگیر کراون لە هەر چوار پارچەی کوردستان. ئێمە ئەمانەوێ بە جۆش و خرۆشێکی زۆر زۆرەوە ئەمانەوێ نەورۆزی ئەمساڵ پیرۆزکەین لە قەندیل. قەندیل بەڕاستی شوێنێکی شکۆدارە بۆ تەواوی گەلی کورد، بۆ تەواوی جیهان بتوانین لە قەندیلدا داوای ئازادی و داوای مافەکانی خۆمان بکەین لە ڕۆژی یەکەم ڕۆژی نەورۆزدا، چونکم گرینگە بۆ هەر تاکێکی کۆمەڵگای ئێمە. قەندیل چیایەکی بەرزە بۆ گەلی کورد، بۆ پشتیوانی بۆ گەلی کورد، بۆ گەریلاکانی سەر چیاکان. پیرۆزبایی خۆم لە ڕێبەر ئاپۆ ئەکەم، لە گەریلاکانی سەر چیاکانەکەم. پیرۆزبایی لە هەموو گەلی کورد دەکەم بە بۆنەی جەژنی نەورۆزەوانێ. جەژنی نەورۆز جەژنی گەلی کوردە، هیوادارم هەموو گەلی کورد بە مۆڕاڵێکی خۆشەوانێ سەردانی قەندیل بکەن، نەورۆزی خۆیان پیرۆز بکەن، لە هەموو گەلی کورد پیرۆز بێ و من وەکو ژن بانگەوازیم بۆ هەموو گەلی کورد هەیە بە تایبەتی بۆ ژنان لە هەر چوار پارچەی کوردستان نەورۆزی خۆیان پیرۆز کەن لە قەندیل. نەورۆزی قەندیل نەورۆزێکی شکۆمەند و گەورەیە، هیوادارم هەموو ژنێک لە هەر چوار پارچەی کوردستان سەربەرزانە بێن نەورۆزی خۆیان پیرۆز کەن. نەورۆز ئاگری ڕووناککەرەوەی ڕێگای تێکۆشان، ڕەمزی بەرخۆدان و بەردەوامی تێکۆشان لە هەموو گەلی کورد و لە هەموو ژنان پیرۆز دەکەم. وەرن ئەمساڵ بەیەکەوە لە قەندیل جەژنی نەتەوەیی نەورۆز لە گەلی کورد و تەواوی گەلانی جیهان و گەلانی کە لە پێناو ئازادیدا تێکۆشان دەکەن پیرۆز دەکەین. جەژنی نەورۆز بۆ گەلی کورد جەژنی بەرخۆدان و تێکۆشانە، جەژنی نوێبوونەوە و ئازادییە، جەژنی سەوزبوونەوەی درەختەکان و نوێبوونەوەی خاکی کوردستانە. لە پێناو ئازادی کوردستاندا و لە پێناو پاراستنی دەستکەوتە نەتەوەییەکاندا و لە پێناو سەرخستنی دۆزی گەلی کورددا، وەرن با هەموومان لە قەندیل دەنگی ئازادی بەرز بکەین و ئاگری نەورۆز لە قەندیل پیرۆز بکەین.